كفري وكلارو خانقين وخرماتو كالجنجي دش بدا عجدا نبرديكاني بيجمرجيان رومال كردوا كنالي كركوكيش وكنالي كيتشالاك لا رومال كردني سركوت نكاني بيجمرجا لبركاني جندا يشيكبو لو كنالي خلاتي بيبخشرا با بزرخاندنی ارکو ماندو بنیانیانی روشنبیری سر به برابراتی کشی شهروانکانی گرمیان خلاتی رزنانی بخشی روزنامه نوسانی سنوری کفری و کلار و خانقین و قضای خورماتو کشان بشانی پیش مرگل جنگی دش به داعش دا نبردکانی پیش مرگین گوستو توا کنالی کرکوکیش وقتا که کنالی کردی لناوشد دابرین راوکان یکیک بولو کنالانی که خلاتی پی بخش را لپای او رولی که لگوست نوی سرکوتنکانی پیش مرگل دا گرایتی پیش مزانی او روزنامه نویس و فوتوگرافر و آوانی که لبرکانی جنگ بون شان بشانی پیش مرگا و هند جار لپیش و پیش او بون و زیانی لخطر و باش بو ایما پیان بزانین و امرو همویان من کوک دولیره لخانقین و تا او کدوت خورمات و همو شارکانی گرمیان لای خوشیان و روزنامه نویسانی او کنالانی که اوشانی یزکانی پیش مرگا لروبرو بون و جنگکان دا کاریان کدوا دوپاتیان کدوا سرکوتن یک بدو یککانی پیش مرگو برگری قهرمانانەکانیان لە خاکی کوردستان هەموو لایەکانی هاندا تا بەو پەری دڵسۆزی و پشیانەوە کار بکەن لە گواستنەوەی تەواوی هەڵمەت و سەرکەوتنەکانیان لە ماوەی ساڵی ڕابردوو بەڵێنیشیاندا هەمیشە و بە هەمان ڕوحێتی پێشمەرگانەوە کار دەکەن بۆ ناساندنی پێشمەرگا وەک قارەمانترین و دڵسۆزترین هێز لە جیهاندا بۆ خاک و گەل و نشتیمانی خۆیان بەردەوام هەوڵمان داوە بەو پەڕی هەستکردن بە بەرپرسیارەتی و ڕووماڵی ڕووداوەکان بکەین وە بەرژەوەندی نەتەوەی و بەرژەوەندی لانی کوردی و هێزی پێشمەرگەی کوردستان من بەردەوام لە بەرچاو گرتووە ڕۆژنامە نووسان ڕۆڵی کاریگەریان بینیوە و توانیوانە چی لە ڕووی مادی و معنەوی و پاڵپشتیەکی بەهێز بن بۆ هێزەکانی پێشمەرگەی کوردستان و بە جیهانیش بڵێن ڕۆژنامە نووسانی گەرمیان بە جیهان بڵێن کە چی دەگوزرێت لە جەنگەکانە پێشمەرگە چۆن شەڕ دەکات ئەم شەڕە لەسەر چییە و گروپە چەکدارەکانی داعشە یانەوێت چی بکەن وە دەستخۆشیتان لێ یەکەم و دەستخۆشیشم لە کەناڵی کەرکووک کە لە یەکەم ساتی شەڕی دژ بە تیرۆرەوە هاوشانی هێزەکانی پێشمەرگەی کوردستان کەناڵی کەرکووک ڕۆڵی بینیوە نمونەیان زۆر بێ کانی جەنگدا ڕۆڵیان هەبووە و ڕووماڵی ڕووداوەکانی شەڕی هێزی پێشمەرگە و تیرۆستانی داعشیان کردووە دیارە ئێمە وەکو ڕۆژنامە نووسانی قەزای خۆمات و کۆمەڵێک ڕۆژنامەش لەو شارەوە هاتووین وە خڵاتەمان پێبەخشرا من سپاسی یانەی ڕۆشنبیری کەلار دەکەم لە قەزای کەلارەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکۆک ناوەندی ڕاگەیاندنی پەگاش کرای کرد لە هەڵمەتی شەڕوانان دا بۆ ڕزگارکردنەوەی هەردوو کانتۆنی جەزیرە و کوبا